شەوە زەنگە و خۆر زیندانی. بە تاوانی خۆشەویستی شنەی بەیان خرایە بەند، گوڵ برایە پشت پەنجەرە، قەفەس بۆ مەل دروس کرا و فڕین قاچاخ. زستان هات و سەهۆڵبەندان هەموو ڕووباری داپۆشی، تا دارستان ئاو نەبینێ و سەوزەڵانی باڵا نەکا، تا خوڕەی ئاو گۆرانی بۆ کوێستان نەڵێ. کانیا و خنکا، تا مانگەشەو ئەکسی خۆی تێدا نەبینێ و سەری لە بەر دا نەهێنێ. دەریا گریا، تا ماسییەکان ببنە دیلی ماسیگر و تا بازرگان ببێتە خاوەنی دەریا. لەو دنیا پێچەوانەیە گەنم برسییە و کانیا و تینوو، ئینسان کۆیلەی دەستکردی خۆیەتی و ئازادیش تاوانبارێکە لە دارتەلی قەراخ جادە هەڵواسراوە و ژیان دیلە. ئای بۆ کەسێک ژیان لە دیلی ڕزگار کا. کێ بوێرە و بە شەوەزەنگ ڕێگا دەبڕێ؟ تۆ. تۆ. تۆ دەتوانی. تۆ دەتوانی و لە دەستت دێ خۆر لە زیندان ئازاد بکەی، شەوی تاریک بکەیتە ڕۆژ، ڕووناکی لە جیهان بەش کەی. تۆ دەتوانی و بێجگە لە تۆ کەس ناتوانێ ئەگەر یەک بی. تۆ دەتوانی، تۆ دەتوانی و لە دەستت دێ خۆشەویستی بکەیتە یاسای سروشت و شنە بکەیتە هەناسە بۆ گیانی گوڵ و گوڵ لە پشت پەنجەرە دەربێنی و باخ بە دیداری شاد بکەی. قەفەس تێک دەی، فڕین بۆ مەل ئازاد بکەی. تۆ دەتوانی و بێجگە لە تۆ کەس ناتوانێ ئەگەر یەک بی. تۆ دەتوانی، تۆ دەتوانی و لە دەستت دێ سەهۆڵبەندان بکەیتە ئاو تاکو ڕووبار بگەینی بە دارستان تا هەمیشە گۆرانی بۆ کوێستان بڵێ و تا سەوزەڵانی تێر ئاو بێ و باڵا بکا. تۆ دەتوانی و بێجگە لە تۆ کەس ناتوانێ ئەگەر یەک بی. تۆ دەتوانی، تۆ دەتوانی و لە دەستت دێ قەوزە لە سەر کانیاو لادەی تا مانگەشەو ئەکسی خۆی تێدا ببینێ و سەری لە بەر دابهێنێ. تۆ دەتوانی و بێجگە لە تۆ کەس ناتوانێ ئەگەر یەک بی. تۆ دەتوانی، تۆ دەتوانی و لە دەستت دێ لە دەریا تۆفان هەستێنی هەموو ماسییەکان یاغی کەی و چی کەشتیە نوقم کەی و خاوەن دەریا و ماسیگریش بخنکێنی. تۆ دەتوانی و بێجگە لە تۆ کەس ناتوانێ ئەگەر یەک بی. تۆ دەتوانی، تۆ دەتوانی و لە دەستت دێ ئەو دونیا پێچەوانەیە ژێر و ژوور کەی تاکو گەنم برسی نەبێ و برسی تێر کا، تاکو کانیا و تینوو نەبێ و ئاوی زوڵاڵ بە گەرووی تینوودا بکا، تاکو ئینسان کۆیلە نەبێ و ئازاد و بەرابەر بژی. تا ئازادی ئازادی بێت و ژیان لە دیلی ڕزگار بێ. تۆ دەتوانی و بێجگە لە تۆ کەس ناتوانێ ئەگەر یەک بی. ئەی ئەوەی کە هەرچی هەیە بە شیرەی گیان دەیخوڵقێنی و خۆت بێ بەشی. تۆ دەتوانی و لە دەستت دێ تینی ژیان وەبەر گیانی مردوو بێنی. تۆ دەتوانی گریان بکەی بە پێکەنین، تۆ دەتوانی دارستان پڕ شکۆفە کەی. تۆ دەتوانی بەهار بێنی و دنیا بکەیتە گوڵستان، ئەگەر یەک بی، ئەگەر یەک بی.